وەهاران سەیران سەوزەی دیاران. نم کۆت نەدیدەش چون شەو بێداران. پێ دڵەی مانیای دەروون مەلاڵان. سایە بەستەوە خێمەی گۆڕاڵان. چون دێوانەی شۆڕ ئازیز نەسەردا. شەتاو سەر هۆرگرد وە دەشت و دەردا. توڵانی چون هجر خاتر پەڕ دەردان. ڕەوان چون مۆبەد گەردەن پێ گەردان. وای لە شنۆی وەش ڕۆح ئەفزایی کاوان. ئای جە شاخەی تاف سافێ سەراوان. ئازیزا وەشەوی سایمە سڵامی گەرمتاو نەبوو ئی وەختە و گر وەختێ تا وەش. ئەنا جارێ تەر ئامیان دمای ئەرە بڕیەوی زۆرەملی پێماوە دوی مانگا جە ئەنجام و ئانەیۆ کە ئامۆشیە نەبێ و بەرنامێ مدرێ بێنێ ئیمەچ ناچارێ بینمێ بەرنامێ کۆنێ دووبارێ کەرمێ ئیسێ جارێ تەر بە دیدار و شمەی وەشەوی سیمیاومێ ئومێد کەرمێ قسە و باس و ئاروچما بە دڵ و گردی تا بوو. دیارە وەزی یۆنجە درەختە فرە بەهادارەکە هۆرامانی و بەرهەمەکێچش هەر ماچۆش پنێ وەزی وەزەکێچ مەژگەشتنە. گردێ مامزانمێ مەژگە بێشگانێ وژ واردوی وەشە کریۆ دلێ بەعزێ و وارداو چاشتا تەری. هۆرامانەنێ گێتە مەژگێ وەشێ چشتنە درۆسی کریا. هەر پاسێ دلێ بەعزێ پیشەسازیا چەنێ بەکار مێ. مەژگێ بێشگانێ کەرەسیوی خۆراکی فرەعالە چن ئانێچێ ماچە جڕوێ تەندروستی چۆ پێ بنیامی فرە خاسە چونکە چەربی مەژگەی ئا کۆلسترۆڵێ زەرەر بەخشیە تاونەوێ کە ئینا دلێ ونو بنیادم یەنێ وەروانێ تەندروستی جڕوێ تەندروستیۆ واردەی مەژگەی هەمیشێ باسش چنە کریۆ ئینجا ماچە وژ سەر و شێواز و مۆخ و بنیادمی نوچە مەژگە درۆس کریان کاریگەری فرەش هەن سەر و ئانەیە کە خەڵک کە مەژگەژوار هۆشیار و زیرەک بۆ هەر ئینێچێ ڕەنگا بەشێ بۆ جە هۆشیاری خەڵک و هۆرامانی کە هەمیشە بە جۆریوی گردگیر مەژگە مۆرانی وەزی بێجگە ئانێ سوود جە مەژگە کە ژوورگیریۆ وچش عالترین دارە جە بوار و پیشەسازیەنێ وەخت وش هۆرامانەنە گردێ مامزانمێ داری وەزی بڕێنێ پێسە باهووی ورەشێنێش و پێسە تەختەی پێ ئانێ هەرمان و دارتاشی سەر شاوە کریو. ئانیچە کە ئا دارێچە کە وشکێ بێنێ و یاخود ئا لەق و پۆپێ کە کرمە ڕێز بێ بڕێنێشۆ و پێ سوتەی بەکار ئێ. چنانەی توکڵ و مەژگەی بە وشکی توکڵ و وەزێ بە وشکی پێ سوتەی بۆ برامی وەشش هەنوو هەر فرە چیوی ڕەنگینە. بە تەڕیچ توکڵ و وەزێ بەکار مێ و بە تایبەتی پێ بوار و جوانکاری. ئینێ گەر سوودێ وەزێ نێ هەر ئانێزە پاسشە کردن کە وە وەزی بۆ بە بەشێ و ج مێژوو کولتوور و خەڵک و هۆرامانی و بەشێ و ج ناسنامە و خەڵکەکەی هۊر گێرۆ هەر پێسە مژنەمێ ماچا چەقۆی هەورامان و بەعزە جارێ وێنە ماچا شاڵی هەورامان ماچا گوێزی هەورامان کە باس وەز و هۆرامانی چ کریۆ ماچا وەز هۆرامانی هەمیشە وەش مەڕیا و مەژگەکەشە جەوەزا تەری لەزەتیا. ئینەیچ ڕاسیوێ حەشاهۆرنەگیرە، ئیسە چەندین جۆرێ وەزێ هەنێ جە بازاڕەکانە ورەشیا، ڕەنگا بیچمشا جەوەزا هۆرامانی وەشتەر بۆ، بەس هیچ کامێ مەژگەکەشا تام و مەژگۆ و وەزا و هۆرامانی مەو. وەزی جلای خەڵک و هۆرامانیۆ بایەخی فرەش پنە دریان پێ وەێکەردێش، هەر جنیای و نەمامیشۆ هەتاکوو بیەن بە دار. هەمیشە حەزش جێ یاگێ فێنکێن. حەزش جێ ئاوێ سەردێن. فرەتەر بە ئاو و جوی و هەسارێ و هاناوا ئاوی دریەنێ. وە وەزی کەش و سەردای مشۆ فرە فرە درێژ بۆ پێش. حەزش چانێنێ دوێ تا یەێ مانگێ ڤەر وە زەمینش پۆشنا بۆرێ. ئەچی یاگانە ئتر وەزی بە تایبەتی هۆرامان کە بەشێوش چیمنەنێ نەش و نمای عال کەرۆ. چن ئانێچێ دار و وەزێ درەخت و وەزێ بازێ نەوەشیە و کرمێ هەنێ کە زەرەرش میاوناونێ هۆرامانەنێ بازێ نەوەشیە بێنێ کە ئێمە وێما پێسە لایەنێ عامەکەی دلێ خەڵکیەنێ ڤاچێنێ شاپنێ بنە وشکێ و ڤاچێنێ شەراب بەردەی شەراب بەردەیانە بێ جە ئەنجام و گەرما و هامنێ و مانگەکا تەمووز و ئابیەنێ بازێ جە وەزەکا. پۆپەشا وشک بێ یاخود بازێ نەمامێ بێنێ بە کامڵی وشکێ بێنێ و هەر پاسە بنە وشکێش ئاننە کە درەختەکێ وەرە وەرە هەرجە سەرۆ دەس کەرێ بە وشک بیێ هەتاکوو بە تەمامی وشک بێ. ساڵانێ وە نەوەشوی فرە خەتەرناک ڕەوەش کردێنە وەزا هۆرامانی کە بیەن بە هەڕەشەێ ئاکاریێ سەرو ئی بەرهەمیۆ. ڕەنگە فرە هۆڵێ دریە با کە چارەسەر پە ئی نەوەشێ کرۆ جلاو خەڵکیۆ وە یا بەرزکەردەێ زانیاری. من پێوم پێسە کەسی بەرنامە کەرو یۆ بیە ناچانیشە دوانزە ساڵە چێوەڵتەر هۆشداریم دان و بە تایبەتی ڕاپۆرتم نیستن سەرو ئا نەوەشیە کە ڕوەش کەردێنەێ وەزا. سەرەتاوە تەوێڵێ دەسشپنە کەر جۆ سۆفی و چن ئا جوێ ما چشپنە شاجۆ. وەزەکێ وەر وەر و دەم و ئا دوە جۆێ بازێشا تووش و ئا نەوەشیە بێنێ و وشکێ بێنێ. چا وەختەنە خەڵک واچێ ڕەنگە ئینێ سەبەب ئاوی بۆ هۆکارەکەش ئاوی بۆ چونکە زێراباو و تەوێڵێ مێوە سەر و ئا دوە جۆێ. بەڵام دماتر نەوەشەکە پاسۆ پنامە بەعزە یاگێوە وەڵا بێنۆ کە بە هاناوی و بە هەساراوی و ئاوی پاکە داریاو و هیچ ئاوێ پیسێچ مەلو بنشە. ئینێ مەترسیوی گۆرەن. داخەکێم تا ئیسێ لایەنی دەوڵەتی پێسە پێویستی و نەک پێسە پێویستی هەر فرە بە شیوی ئاکاری تەماشۆ ئی وەزعیشە نەکەردەن. ڕەنگە چەند جارێ لۆژنێ ئامێ باو ڕاپۆرتیشا بەرزێ کردێ باوە، بەڵام چێوێ نەکریان ڕاجە نەوەشیەکەی گێرۆ بیەن بە هەڕەشێوێ کە ئی بەرهەمێ جە هۆرامانێ نەمەن و پینەیە بێجگە ئانەیە زەرەری ئابووری میاوە لا خەڵکەکەی بەشێ جە ناسنامێچشا وڵاونە کە ماچی هۆرامان وەشا یۆ جە وەشیەکاش یۆ جە بنەما وەشیەکاش ئاگر درەختە وەزێنەی کە مڵکێ و تەڵانێ و ماوەزاکێشا کردێنێ بە سەیسەحەن و کردنیشا بە بەهەشتیوی دنیایی. ئێمە ئارۆ بەرنامەکەما سەبارەت ئا نەوەشیەنە کە تووش و دار و وەزێ مێ دار و وەزێ ئامان و بیەن بە هەڕەشیوە گۆرێ سەر شۆ ئومێد کەرمێ بابەتەکە بە دڵتا بوو. کاک خالید سڵام وەنە بۆ فرە فرە سپاس و کەرم کە کات و دا بە بەرنامە و ئامیانی ئەکەم پرسیار چانەوە دەسپەنە کەر و بزان و وەزی چ بایەخێ و شاندلی کولتور و خەڵک و هۆرامانیەنە. سەرەتا ئێمەیش دەسخۆشی جە جەنابی تاکەین خێرامەێ گەرم تاوەنە کەرمێ کە شمێر سە کادرەێ دڵسۆز وی مەنتەقەێ ئامێندێ جە جە مەنتەقە ئابووری ئی مەنتەقەچە پەرز دێوێ. دیارە دار و وەزێ ئێمە سەرچاوەێ ڕەس سەرچاوەێ ئابووری ڕەئیسیە جە مەنتەقە ئێمەنە کە باو و باپیرا ئێمە پرتیشە پەنە بەستن. جە ساڵەکا زوویۆ مەسا جە ساڵەکا حەل ویسەکا و گەر هەتاکوو ئیسێ دار و وەزێ بە گرنگیە تایبەتیش هەم جە مەنتەقە هەورامانینێ. پەی چندین ش پەی چندین وەشیا و مەسا بەکار ژمارە پەی چندین چاشتا بەکار ژمارە چی چی ناوەڕۆکۆ مەسا خەڵکو ئیمە پەشت پەنە بەسەر. بەڵێ وەزی هۆرامانی پسە گردیمان بزانمێ نامبانگی فرە فرە عالشان هۆکار و ئی نامبانگەیە چێشە؟ هۆکار و بەناوبانگی وەزە هەورامانی مەسەلەی مەشگەییشەنە هەوە کە مەنتەقە هەورامی هەوێ وەک سازگارێ فینگی عالج هەن هەر یاگە ئی هەوا فینکە سازگارێچە وەزی چشەنە ژیوو ئینە دووەمین دووەم یەرەمین و ئانەچێ وەزی مەسا ئێمە ئەگەر باز ساڵەکە ڕابردووی کەرمی ساڵەکە ڕابردووی کەرمی ئێمە ئا وەزی ساڵۆزیمان نەمەنینی ئێمە ئیسە خەڵک و ئێمە ئیسە هەرچی وەزی هەنێ ئاورێ وەز وەزە مەنتەقە هەورامانی نیەنێ ئان چێ وە باش وەزە مەنتەقە هەورامانی نیەنێ خەڵگە نەمامش ئاردن باس و چانەی نەکوڵیانە کە باس و کەش و هەوا ئی دارێ چەنینە کەش و هەوا ئی دارێ چەنینە وەزی هەوێ فینکش گەرەکە ئاوی کەمش گەرەکەن هەوای فینک ئاوی کەمە ئالوم وەزی ئیسە لەش پێ من ئاردن چێگە کەش و هەواکە ئاگە گەرمە کەش و هەوا پێگە مەشیو وەزی توسرکانش ئاردن کەش و هەوا ئاگە سەردا یگە مامناوەندە ئێستا ئێران ئەمریکاش ئاردن چاگە سەردا یگە مامناوەندە ئی جۆرە مەسا سەبەبی بینە هۆ بڵاو ئی جۆرە سەبەبی بینە هۆ بڵاو بووە ئەو جۆرە نەوەشە کە مەنتەقە ئێمە بڵاوی. کاک خالید ئە دارەی کە مەیا پێ هۆرامانی پسە وات و جیاوازێنێ با هۆ ئانەیۆ کە ئانەوە شیە فاراوە پێن مونەی تۆ دارێ و باری چەنی کەش و هەوا ئێگەیە نەگونجیۆ کاریگەری ژەن سەر و دارەکا تەریکە چەنی کەش و هەواکەی گونجیا؟ کاریگەری ژەن تۆ یەک ئەگەر یەک دارێ و باری مەسا جە وەسە ئیسایی درا ئاوردینێ ئا نەوەشی چاگە پۆشۆ بیەن ئا مێوەشەگە تۆ منیەش دوێ ساڵە چێ گەشە مەکە دما یەرە ساڵەکە گەشەش کرد ئا نەوەشەکە ناپۆشە بڵاوش کە بڵاوش کە ملو ڕۆکەکە تەر ئێمەرێ ئێستا مەسا نمونە جوێ چانێ هەن تۆی دەرەتە شێرە نیان وەختە ئاویش مەداری ئی نەوەشە پی دا پی دارە بڵاو بووێ ملۆ پێ دارەکە تەری. یانی ئی دارە هەژ نەوەشێش بۆ وە هۆ ئاوەکەێ بڵاو ئاوی و کەش و هەواێ هەوایۆ ئی نەوەشێ فەڕێ بە دارەکە تەوی. بەڵێ کاک خالید ساڵانێ نەوەشی و ڕوەش کردێنە ناوچە هۆرامانی ئی نەوەشیە چ بیەن جەهۆ جەناوشیە وشک بیۆ فرە دار وەزا باس و ئینە ما پێ کەری. خانم گیان ئی نەوەشیە جە سەرتاوە کە ئێمە باسما کەرد ئی نەوەشیە تازە نیە. بەلە. وەچو کۆن نیە. کۆن نیە تازەن. ئی نەوەشیە جە ساڵەگان نەوە و نەوە دوەکانی نشاوە دروسە بی. چی دروس بی؟ جە سەرەتاوە نەزان هەرمانی باخدارەکا ماوەی. نەزان هەرمانی باخدارەکا ماوەی. نەزان هەرمانی چێشە؟ ئاوێ فریژ مو. ئاوی جە ساقی دوورە مەوزەوەی. کە ئینە ئاوی جە ساقی دوورە نەوسە، ئاوەکەی مەڵاش ساقە کەرە، ئێ ساقە توش و تەخەموڕ کەرە و توش و کەڕ و فتڕیاتی نیشای گردی بو، بارە پێ نامنیشانە یانە تەوەرزینە دە ساق و دارەکەی زەرداوێ زەردە، جە ساق و دارەکەینە بەرم شو. ئیمە پەی چارەسەر کردەوە ئی نەوەشیە چیش کەرمی؟ مارمی ئاوی دوی یەسەی جە ساق و دارەکە دوریش وسمیوەی. ئەگەر تۆ سەرنج دەی کەناڵە ڕاگەیاندنەکە مەسا دەوڵەکات دەوڵەتات تەری من ئەکسەری بەرنامەێ ئەڵمانی هەم تەماشا نەکردم. ئی ساق و دارێشە کە من دوی یەسەی یەر یەسەی ئاوەکەی دارەکە دوورە وسینۆ. یانێ کەناڵە ڕاگەیاندنە پێ گرد و عالەمیە. ئاوەکەی دارەکە دوورە وسینۆ. چی؟ وەرینەی ئی دارێ تەخەمور و فتوش و تەخەمور و فتڕیاتی نێ. نەوەش نەگرو. چونکە دا ئەگە پەنج ڕەگی ڕەیسیش با، ئی پەنج ڕەگە ڕەیسیە هەر پەنجەکە نیانی لێ ئاوەکەی نێ. یۆشا نا لێ ئاوین. یۆشا کۆ سەرچاوە ژیانم. تە تۆ باج بەرنامەێ عایلەوی یانە وتە نەبۆ بەرنامەکەی پێشکەش بەرنامەکەی چەی من یەرە هە یۆشا کەری عایدو چێوێ. دار و وەزی شایان تەبعەت و ئینسانی ژەن. ئۆکسجین ورگێ دۆنسید کاربۆن مۆوێ. شۆ ئیمە ئاگاما ئی چی وەس ئابۆ دایمێ. بەڵێ هیچ لایەنێ و هەرمانش کردێنە سەر و کۆنترۆڵ کردۆ ئی نەوەشیێ. کۆن حیچ لایەنێ هەرمانێ بەڵێ ئێمە پسێ بەڕێزی کە حەمەی حەمەسەعی ئاما چاوەختەنێ ئی بەرنامەشە وز ڕوۆ پڕۆفیسەر کشتوکاڵەکەی ئامێ سەرنج و مەنتەقەکە شادا بەڵام نەیاوێ ئەنجام نەیاوێ ئەنجام چونکە ئا دەرمانە ئایشە ئاردە بێشە ئا چارەسەر ئا وەسی نەکەری ئیمە تەنیا چارەسەر دروسە ئاوین دروسە ئاوین وەزی هەرن ئانەوەشش نییە بەکتریا سووتکی گەڵای گوێزیچما هەن بەکتریا سووتکی چەنی ئەنیشن ڕوەم و سەرەتا وەهاینە ئینەوەشە بەرگنۆ پەڵە پەڵێ سەرەتا واینە پەڵە پەڵێ ئینا ساق و وەزەکاوێ ئەها ساق و وەزەکا بۆ فەڕیا کەش و هەوایۆ ئی پەڵە پەڵەی ڕۆژانە زلێ با کە زلی بی کەی بەرگن و سەرەتا و هامنی سەرەتا هامی مۆ گەڵا وەزەکەی ئی گەڵا وەزە چاڵە چاڵش کەرۆ چێرە ئێنە ئابڵۆقەیەوە گولانە بەر کەرۆ ئی چاڵ چاڵە وەخت ئەمانە سەوزەوە کاڵە پەی سەرەتا و هامنی قاوەیی بۆ گرد و نەوەشەکەی بڵاو بڵاو بۆ گرد و وەزەکارێ ئا وەختە جو وەختە تەماشا جو ئەجۆ نەقس و پۆتاسیۆمیش هەن بەڵام ئانیا وەش بریندار کەردە و لەقەکەیا و گەڵاکەیا و ساق و وەزەکەین و ئێمەش پەی چارەسەر ئینەیە ئەشم جۆرە دەرمانی هەنێ بەکارشا بارمێ سترپتۆمایسین ئەگرۆمایسین 1 بە 1000 1 بە 1000 بەکارش بارمێ ئای شەنی بەکارش بەکاردەیش یەکەم جاری ڕێژەی 1 بۆ 10 یعنی یەکەمیان چرۆش کردە بوو دووەم 10 بۆ 20 مامناوەند هەتا ئەخیرەکەش کە مەسا گرد یەک بار گرد گەڵا چوو کەرون. بەڕێزتا چەنی هۆشداری بڵاو کردێ پێ موڵکدارەکا هۆرامانی تا دارەکاشا دەروەزەکاشا چانەوە شێ پارێزنا. ئێمە هۆشداریمان بڵاو کردن پێ مەنتەقە و بیارە و تەوێڵی ئانە ما پەنە واتەنی واتە ئێمە ئاویجە دار و وەزەکەی دوور بزۆ هۆرپاتێوێ عیلمیانەش کەرێ کشتوکاڵیانەش کەرێ بەڵام ئانەم شو ئاێ بە گۆش و ئێمە نەکەرا چونکە ئێمە چی و بە گۆش ئێمە کەرا ئا جوتیاری ڕاستەقینەمان نییە ئێمە جوتیاری ڕاستەقینەمان نییە جەم پارێزگا و هەڵەبجە جوتیاری ڕاستەقینە نییە واش پەروەندی جوتیارە گەرگە معروشی و وژەنش یعنی گۆش بە ڕێنمایەکە تۆ مەڕۆ. کاسەنە. ئانەیە مەسەلەکەی ئێمەش ڕاستە خەڵک گۆش لە ڕێنمایەکە ئێمە گیر. بەڵێ ئەی حکومەت و موڵکدارەکەی پشو چێش کەرا پێ کەم کردەیەو هیچ نەبوو ڕێژە نەوەشیەکەی. حکومەت و موڵکدارەکەی شم گردی شاوێ بەیاننامەیەوە بەرز کەراوە باش بە حکومەتی کە پرۆفیسۆری کشتوکاڵی پیسە سەدرەدین سەدرەدینی بەیە سەدرەدینی بەیە چی نەوەشێ کۆڵیاوێ ئی نەوەشێ وێما دروست کردن بانان پەنواچ وێما بە دەستی وێما دروست ما کردن مەسەڵەن ویش نەوەشێ درێژخایەن نیاینێ چارەسەرش هەن بە ئاسانی چارەسەرش هەن تۆ یەک ساڵ چڵێ وەزی وشکەوە تا دێ بەڵێ. زانی ئانەکە تووشە هورش کێشە و بەرە سۆچنەش. ئەی چاک هاتون کە نەوەشیەکە بڵا بیەنە تا ئیسە ڕێژەو ئا دارا کە وشکێ با زیاتر شا کردن یان کەمتەری بیەنێ؟ چا وەختەن ئێمە ڕەنگە دەور 200 دارا یە 400 تا 500 دارێ ما وشکی بێنێ چا چا بارۆ وشکی بێنێ بەڵام هەندە ڕێنمای کشتوکاڵی ئامێ پێ یگەێ مەسە بڕێ داو دەرمانشە ئار پێ یگەێ چ نەوەشەکە مردان مردان چی مردان ڕێنمایی تایبەتمان دێپەنێ ڕێنمایی تایبەتمان دەپەنە پێی کەش و هەواکەی پێی زەمینەکەی پێ ئاوەکەی ئەپیشیوە ڕێنمایی دەپەنە ئایشیان شا بەکاراردن. بەڵێ دارێ وەڵێ ئانێ وشک بوو ئی باخەی کە ئیسێ ئینایمە شەنە تەقریبەن دۆر و چوار دارا پێ پەنج دارا شەنەنێ کە وشکی بینێ کە دارەکەی سۆزێنێ وەڵێ ئانێ هەست پا نەوەشیێ کریۆ یان کاتێ کە بە تەمامەتی وشک بوو. ببی هەست بە نەوەشەکەی شەنی کەی مانگۆ نۆینێ مانگۆ نۆینێ هەستش پە نەکەی دارەکەی سەیارە پێ واری وشکێ با دەقە دەقە گورانەکەی وشکێ با گەڵاشا زەرد بۆ کە گەڵاشا زەرد بی لەقەکە هەنگوژاوێ سوورە بەر کەرەو هەنگوژاوێ سوورەش بەر کەردە ئا لەقە وڵوڵ بۆ یان پیتەواری تووش سەرەتانی بێن وڵوڵ بێن تا دەیە مێر ساقەکە ئا ساقەیە کە ئا ڕێکێشە چیرە گر وشکی بینی تەیا یەک ڕەگش مەنەوە ئا ڕەگە کە نا نو ئاوەکەین ئا ڕەگە کە نا واردەش ئاوردن ئانێ کە نێ وەختێ ڕەگەکەی بەرمایی تووش عەفونەتێ پیسی پیسیش مۆنێ ئینە پیشی وێمە کە کە تووش ڕەگەکە تووش بووی پیسەش کردێ ئان تووش ئانەوە شیە بێت. یەعنی متاومێ وا چمێ نەوەشیەکە قۆناغ ژن دوم تاوی قۆناغی یەکەم مەنە. چەنی چارەسەرش کەی قۆناغە ئێمە بڕیەو ئا هینا ئا ڕەگە دا وشکا ئا ڕەگە کە مردینی ڕێزای نێرێ ئێمە تامێ بەتەوەرزین یا باش پاشەوە تاشمێ شارێ تاشمێ شارێ یامێ سەر و ڕەگی زینەی ئا ڕەگە کامەنە تە تەوانجا سەر ئا چڵەوەزی کەرێ ئانا کەشە کە تویش بیەن چی دا ڕەگەکەی وشکی بینی ئا ڕەگەکە کە مەنە بۆ پەشتیشە تا نیمە ڕا ناوقەد و دارەکەی تەڕی شەنمەنن تەڕی شەنمەنن ئێمە کە دارەکەی ما بڕی و تاشا مارێ عەمەلیەی کشتوکاڵیمان بەدەست بەدەست ئارد ئاوەتە ماوێ چی دا وشک شاکار مێ دەرمانی شامێ مێوە. کاک خالید دەست خۆش بۆ فرە فرە سپاست کەر و کۆتاییەنە چ پەیامێوە هەن پێ موڵکدارەکان هۆرامانی. پەیام و ئێمە ئانە نەکە مەسا گەر پێ گەر باخدارە وەشە ویسەکە ئانە ئێمە بە بەرنامە ئاوی ئاوی ئاوەداری بە بە بەرنامێ نەکە ئەمە ئاژا بەحرێ ئاوی ناپەشتی شاوێ بەحرێ ئاوی کە ناپەشتی شاوە زەرش مەوەنێ بە بەرنامە ئاوە باخەکە دە بەرەبووم باخەکەش لە عالە تامش وەشە هەواکەوە فێنکە مەسا زەمینەکەوە مەخرابیەو بەکتریا و سەرەتانی نیشان مەیاوە باخەکە فرە سپاس دەکەن. یاخوا بەخیر بێ گیانم میمانی ئازیز ئەی ڕۆمی ماوانی ئازیزە ڕۆژی بێ گەڵ ملیان شێوی پایز بخوایە شێوی پایز ئیلەک و خەفێ سەگیان دووچاری اینجا دوو چاوی باز تا خوازانی نظر چی لبه خواز اینجا چیز لبه خواز یاد خاوی ریوگه ری گوه نازاون بخرب سره عزیز چون خێزانی دایم پجمڵ کەڵم لە چون مارەوان گێزان ڕۆچون شەوە ڕەژماری سەگیان منشگە اینجا میوێ نژیگە نەوکەشەنی تۆ عازیز بینەوێ تو خوابێ نیوی بێ کاک ئاوێسەر سڵامەوە نەبوو. جەناب و پسە کەسی وی شارەزای چا بوارەنە و پسە ساحێب و مڵکی و هەر هۆرامانی چەنم ژیوی باس و ئانە وەشیە ما پێکەری بزانمێ سەرەتانە وەشیەکەی چەنیم بێ و دمایی چەنی فاریاوە پێاگە کاتەر و هۆرامانی. بەڵێ سەرەتا خێرامای تا کەرو ئی نەوەشیەت تەقریبەن ئینە شش حۆت ساڵین سەرژ هۊردان جە سەرەتاوە کەم بێ مەسەلەن فرە وەڵا نەبیە بێ خەڵک و ئیمە خەڵک و هۆرامانی و ساحی مڵکەکێ بە تایبەتی ئەجێشا مەسەلەن خەتا ئاوێنێ ئیمە جوێ مابێ چێگە نەماچاش نە جوو سوفی سەرەتا وا چووم تاو جە تەوێڵێنێ ئیشاجش بنە دۆ ئەچی جوێوە وەزەکی ما وشکی بی نەمامەکی وشکی بی ساحی باخەکی مڵکەکی نیا شارە کە ئینە هۆکار و ئاوێن ئاوەکی پیسەنە ئینە وەشیە دروس بێن پێی وەزا بەڵام وەرە وەرە بەر کۆد بابەت و ئاوێ نیا مەسەلەن چی نەوەشیەنێ یاگێ چاونێنە وەزی ما وشکە بینە ئاوە هانێم وەرۆ هەساراوی ژەنێ ئاوەکەیش پێ وادێ بەکار مارمین نەک مەسەلەن پیسە ئاجوی فرۆ ئیتر وەرە وەرە وەزەکی نەوەشیەکە وەڵا بیوە پێ یاگەکا تەری هەرچی جوێنە نەمەن مەسەلەن چند جوی تەری مانی چند مڵکی تەری مانی تووشی بینی بەر کۆد کە ئی نەوەشیە هۆکارژا ئاوی نیەنێ هۆکاری تەرەن بەڵام تا ئیسە نادیارە نەوەشیەکە چ جورە نەوەشی وا یانی دەستنیشان کریۆ واچی مەسەلەن ئیمە بنەوشکەش ماچم یا بنەوشکەن یا مەسەلەن کرم یەنە یا نەوەشی تەرا جە واچمی سەرەوە بە زۆرەواری گەڵایەکاوە دروست بوو قەدەکاوە دروست بوو پێوەزا تا ئیسە مەسەلەن نەوەشیەکە نەیزیانۆ چارەسەری ڕکوپیش نەکران ساحی مڵکەکەیش بەڕاستی ئا تواناشا نیەنێ یانێ ئەگەر لایەنی پەیوەندیدار نێو دەمۆ فریا هۆراماناتی نەگن و بەتایبەتی تەوێڵی ڕەنگە تاوە واچوو ساڵێ ئایندێ نە دو ساڵێ ئایندێ نە ساڵە 25 ویست تا 25 و نەمامە وەزەکامە جەدەست نەمینێ مەسەلەن تەماشە کەرەی سەیمەی نامی چی مڵکەنێ سێنزە چڵی وەزی شنەنی هەر تەمەن و یوێ شاگیڵوە 500 ساڵە تا 150 ساڵە بەرو ساڵی ئەگەر ساڵێ و سەمەر بوو ڕەنگە 20 هەزاری 30 هەزاری هەر نەمامێشا سەمەرش بێن پێ ئینە مەسەلەن چارەسەرش فرە زەحمەتە پێ ساحی مڵکی ئیسە ئی مڵکە ئەگەر ئیمە ئی وەزا بەر ئی وەزا لابەرمی بە 100 ساڵێ تر 200 ساڵێ تر ئی مڵکە وەزەکەش مەیاوە پێ پاتە سوورێ. ئیمە جە نەوە یەکۆ ئامێنمێ نەمامێ مانیەنی بڕوا کەرێ خەڵک و تەوێڵی خەڵک و هۆرامانی ساحی مڵکی چام نەبیەن بە نان و ئاو مڵکش نیان نەرێ گرانی بیەن جەنگی ناوخۆ بیەن مەسەلەن جەدەم و زاوڵەش گرتن شۆ لوان نەمامی وەژە سێنێ نەمامەکی یاوێنە 20 ساڵی 25 ساڵی 30 ساڵی ئیسە ئی نەوەشیشە پێ پێدا بیەن مەسەل وشک بوو مڵکە مڵکی چامنەمان سەڵ بنی وەزی جەدەست دێنی یعنی ئینە بەڕاستی ئەگەر نەیا و چارەسەریش پێ نەیزاوێ یعنی ساڵی ئایندە ڕەنگە دووە یەرە ساڵی تر مڵکەکەی ما باوە کەش دووەمین وانێ چێ مڵکی ئیمە پێسە دەشت و شارەزووی دەشت و گەرمیانی نیەنێ من ئەگەر ئاوەزێمە بە سەد ساڵی باو باپیریم یاونێ نەپنێ پێسە دەشت و شارەزووری نیەنێ ئیساڵ خەلەسوونی دووشەنێ مەسەلەن هەر ئیساڵ زەرەر کەرو ساحیب زەمینەکەی ساڵی ئایندە کەرو شۆ بە خەلێ مەسەلەن پایزێ کەرو شۆ بە پاقلێ بەڵام ئیمە کە وەزەکەی ما وشکی بی بە سەد ساڵێتە دوێ نەوەی من جا وەزیوێ چامنی میاوە دەست شاگەر بەداخۆ ئایاگی کە وەزیشە چنەنێ وەزیشنە مەنوریوە چون مەسەلەن نەوەشیەکەش خرابە بەڵام داوا کەرو عەین و کاتیەنێ داوا کەرو وەزارەت و کشتوکاڵی بەتایبەتی بەیا سەر و خەتی یانی یاگێ چامنیەنە دە نایلۆنی شاوەشی کردینی لافاوێ و بەرونەژ حکوومەت وەرەمی گرمێ سەر و خەتی بەتایبەتی وەزارەت و کشتوکاڵی قەرەبوو کریەوە مەزان و لیژنەی بەرانی تا ئیسە ئیمە نوێنەری و وەزارەت و کشتوکاڵی نامان سەردان و هۆراماناتی بەتایبەتی تەوێڵی کەر و کەینە وەشیە وەڵا بێنەوە یانی خەڵکی بەڕاستی نەمامە پێسەنە ئۆلاوی پێسەنە نەوەی هیچ فەرقی وژ نیە بەڵام ئاڵ زوانش نیە قسە کەرو من پێسە ساحی مڵکی ملو لەقی و وەزەکەی وشک بیەوە بەڕاستی خەفەتش پنەم وەبی لەقی ویچش زیا کەرەوە بەڕاستی فەرحم پنەشەنێ مانیا مانیۆشنێ عەزیەتش شنیکی شونێ داوا کەرونێ وەزارەت و کشتوکاڵی دووبارێ جەڕا جەنابی تاوێ جەڕا کەناڵەکا تەری تاوێ دەست وەشی کەناڵ و گەلی کورەسانی بەرنامەوە ئامیانی کەرونێ. کە ئینە دووەم جارە مەسەلەن هۆڵش دان من ئاگادار بوو چند جاری تریش ڕەنگە من ئاگادار نەبی بۆ هۆڵش دان کە ئی بابەتەیە بیاون و بە لایەنی پەیوەندیداری حکوومەت هەرێمی وەزارەت و کشتوکاڵی بەڵام هیوادارەنە ئی جارێ بە جدی بەیا دەم و ئی کیشەیۆ بەڕاسی ساحب مڵکەکی خەڵک هۆرامانی بە تایبەتی تەوێڵی یانی تێسە قەویمی ماچ و زەنگوڵیشا وشکی بینی سەد نەمامیش نیەنی هەشتاشا وشکی بینی چیش کەرو حەچی تەماشە کەرو بە 40 ساڵی تر 50 ساڵی تر دیسان نەمامە بنیو مەیاوەوە ئا کاتێ کە نەمامەکیش وشکی بینی داوا کەرونە بەیان دەمۆ سەردان کەرا نوێنەر شابێ و بەدواداچوونی عال کەرا پێینەیە ماچو مەسەلەوی قەیمیانە ماچو زەرەر نیمەنە گێڵوێ ئیسەش بەیا دەمۆ هامکاری بە ساحی مڵکەکە کەرا ئیمە دەست وەشی شام نەکەرمی سپاس شا کەرمی بەڵام هیوادارنا بە جدی وەزارەت و کشتوکاڵی بێگەردخانێ کە ئاگام چنن یەری چوار یاگی لوێنێ پێسە گەرمیانی و پێسە مەنتیقەکا تەر یاگام چنن پێ مەسەلو گەنمی و مەسەلو زەراعەتی و ئی چێوا سەردان و هۆرامانی کەر و چن بەڕێوبەرایەتی و کشتوکاڵ وەڵەبجێ مانگی کەر و بەیا سەردان کەرا با ساحی مڵکەکی ئیتر یانی بەڕاستی ناومیدی بینی حیچ یانی من ئیسە مل و مڵ کەرێ وەزی سە ساڵی وشکە بوو ئیترم شو من تەماروی چیشی بوو ئیترم شو مڵکەکەم باز و جیا بەڕاستی بووە کەشی و مڵک و ئیمە بە زەحمەت نریانەرێ ئی تەڵانی تو تەماشەشا کەری بە ڕەنج و بە کۆڵ خاک شا پێیامەن کەشا نریانەرێ تەوەن یەنە دوێ فەدێ خاک شکەدێننە نەمامی وژنیان. وینەرە وەشەویستەکامە بەرنامە ئی جارەوە ئامیانی چێنە کۆتاییش مەنە مارمێ ئومێدەوارێنمێ کە پەیام و بەرنامەکێ ما بیاوە بە گرد و لایەنەکە تاوەکو هۆرامان و دارەکەی هۆرامانی هەر پاسە بە سۆزی و بە گەشی مەناوە تا بەرنامەوی تر دڵوەشی و تەندروست خاسی پێ گلاوی تا یانۆ گلاوی تا ئاوان بۆ.